وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان با ئامانجی ڕزگاربوونی لە گازندەی ئاشکرابوونی پرسیارەکانی پۆلی دوانزەی ئامادەیی و پرۆسەی کڕین و فرۆشتن بۆ پرسیارانەوە ڕێکاری جۆراوجۆری گرتە بەر بەتایبەت بەکارهێنانی پەنجەمۆر بۆ هەر قوتابیەک. بەڵام هەڵا ڕێزمانی و ڕێنووس و پرسیاری دەرەکی و قورسی و ئاڵۆزی پرسیارەکان ناڕەزایەتێکی بەرفراوانی لای قوتابیان دروست کردووە. بەجۆرێک هیچ ساڵێک هێندەی ئەمساڵ ناڕەزایی و خۆپیشاندان ڕۆبەڕووی وەزارەتی پەروەردە و لیژنەی باڵای ئەزموونەکان نەبووەتەوە. لە هەرێمی کوردستان سەرپەرشتیارەکان پرسیاری تاقیکردنەوەکانی پۆلە کۆتاکان دادەنێن کە زۆرینەیان زیاتر لە 10 ساڵە وانەیان نەوتوەتەوە و لەگەڵ پرۆگرام و قوتابی مامەڵەیان نەکردووە و بەرکەوتنی ڕاستەوخۆیان نییە. قوتابیان و مامۆستایانیش پێیان وایە قۆرغکردنی دانانی پرسیار لەلایەن سەرپەرشتیارەکانەوە گرفتێکی گەورەی پرسیاردانان و هۆکاری دروستبوونەوەی ئەم هەموو هەڵەیە کە ساڵانە دووبارە دەبێتەوە. خۆی لە ڕاستیە هەڵە گەورەکە ئەوەیە کە کەسانێک پرسیاردانن هیچ شارەزایانتیانی و ماوەیەکی زۆر زۆرە بەرکەوتنیان لەگەڵ قوتابیانە نییە. ئێوە کە شارەزای مەنهەجەکەتان نەما بێت کە ئێوە بەڕاستی کەسی زۆر بەهرەمەند مامۆستای زۆر بەتوانامانێ بۆ ئەوان پرسیارەکان دانەنێن. بۆچی ڕێگە بە کەسانی تازە نایەن بێنە ناو بازنەی کارەکەوانێ؟ بۆچی ئیلا ئەبێ هەر خۆیان لەبەر کەمێک قازانجی مادی زۆر کەم؟ بەڕاستی پێویستە کەسانی شارەزا بن پرسیارەکاندا. ئەمە باجی هەڵەی ئەوانە ئێمە ئەیەین. کێشەکە ئەوەیە ئەم پرسیارانە یعنی کێشەی متمانەیە کاکە، کێشەی متمانە، یعنی خۆیان لەناو خۆیانە متمانە ڕەنگە ئەوە نەبێت کە بۆنە ئەم پرسیارە با لیژنەیەکی پسپۆر ببینێ چەندی جا پیاداچوونەوەی پیا بکرێت بۆ عیبە نییە. بەڵام ئەم شتانەی تر یعنی ساڵ بە ساڵ ڕەنگە مەزاجی کەسەکە فەرق بکە لە ژینە پرسیارەکانی ئەم ساڵ تۆ مەعقول نییە کوردی خۆیان بە قسەی بەڕێوەبەری گشتی لە 49 هەڵەی ڕێزمانی تا ئێ باشە تش مامۆستایەک دایناوە کاکە. ینی کێشەکە ئەوەیە ئەو وردبینیە ناکرێ، وانی وردبینی لە هیچشتێک وەکو چۆن گەندەڵی لە هەموو سەکتەرەکانیتایە لە پەرەدەشا پڕە لە گەندەڵی کاک. پرسیاردانەر پێویستە یەکێک بێت کە بەردەوام و ڕۆژانە ڕاستەوخۆ بەرکەوتنیە بێت لەگەڵ مەنهەجا، لەگەڵ تەلەبەیە بزانێت تەلەبە چیەکات، چۆن سەیریان مەنهەجەکە، کام پرسیارە گرنگە، کام پرسیارە عیلمیە، کاکە کام پرسیارە بۆ من بۆ زانکۆ مهمە. من ئەسمە هەندەسەی مەدەنی بۆ نمونە، کام پرسیارە بە کەڵکمێ لە بیرکاریە، کام پرسیارە بە کەڵکمێ لە فیزیایە، ئەسمە توبی سەیدەلیە کاکە، کام پرسیارە لە کیمیا بە کەڵکمێ. تۆ سەرپەرشتیارێکە هێناوە هەر عیلمەکەشی تێگیاوە برا، وەڵای لە عیلمیشا بواقینە، بەزەمە کۆمەڵێشتا عیلمەکە خۆی تەکفیری دەکا، عیلمەکە خۆی نەفرەتی لێکا دوایە. ئەمانە بۆ مێژووە مێنێتەوە. هیوادارم ئەمانە بۆ تەلەبەکانی دوای ئێمە چارەسەر بکرێ و بۆ ئێمەش حەقمان بۆ بکرێتەوە کراوە کە واتە سەرپەرشتیار نابێت بە هیچ جۆرێک کە سەرپەرشتیارێک بێ بەرکەوتنی نییە. هەتا ئەوشەوە ئەو ڕۆژەی کە پێڵێن فەرموو پرسیارمان بۆ دانێ بەرکەوتنی نییە لەگەڵ من هەچا بۆچی ئەی پرسیاردانی فەرموو ئەوە نەنگیەکە دەرکەوت لە ئیمتحانی کوردیە مامۆسایە گوشەی بەیەکجاریە ناوەتۆ کە لە کتێبی 2006 ئایە 13 ساڵ لەمەوە پێش. سکرتێری ڕێکخراوی قوتابیانی کوردستانیش کە ڕێکخراوەکەی ساڵانە بەهۆی کردنەوەی خولی سەرکەوتنی هاوینە و زستانەوە بەرکەوتنی لەگەڵ هەزاران قوتابی پۆلە کۆتاکان هەیە دەڵێت پرسیارەکانی پۆلی دوانزا لەگەڵ ڕێسا زانستیەکان یەک ناگرێتەوە و ناکرێت کەسێک پرسیار دابنێت کە لە ئاستی زانستی و بارودۆخی قوتابیان شارەزانە بێت. ستاندارردی پرسیاردانان بریتە لەوەی کە ئەبێ پرسیار سێ شێواز بێ، شێوازێکیان هەموو قوتابی بیزانێ، شێوازێکیان پێوترێ ناوەندی کە کۆمەڵێکی زانێ کۆمەڵێک نازانێ، شێوازێکی تریشی بەشێکی کەشی بریتە لەوەی کە تەنیا قوتابی زیرەکەکان نەزان بۆ ئەوەی کە پێوەر دەرکەوێت چێ زیرە کە چێ زیاتر سعی کردو ئەوەی نمری زیاتر بێن. بەڵام بەداخەوە کە تێبینی پرسیارەکانەکەین لە هەرێمی کوردستان ئەمە نابینین کە ئەمەش بە دڵنیایی ئەگەڕێتەوە بۆ ئەوەی لیژنەی پرسیاردانان لە هەرێمی کوردستانە لیژنەیەکن دوورن لە مەزاج قوتابی خوێنکار، دوورن لە قوتابخانەکان، دوورن لەوەی کە چۆن وانەکان ئەوترێتەوە ڕەوشی پەروەردە لە چ ئاستێکە لە هەرێمی کوردستاندا. بۆ وەرگرتنی ڕای وەزارەتی پەروەردە پەیام پەیوەندی بە وتەبێژی وەزارەتەوە کرد، بەڵام بەهۆی ئەوەی کە ئەوە پەیوەندی بە لیژنەی ئەزموونەکانەوە هەیە هیچ لێدوانێکی نەدا. کەریم دزەیش سەرۆکی لیژنەی باڵای ئەزموونەکان وەڵامی پەیوەندیەکانی نەدایەوە. باوتەی مامۆستایان لیژنەکانی دانانی پرسیار و سەحکردنی پرسیارەکان لە سەر بنەمای خزمایەتی و حیزبایەتی بووە، جیالەوەش بەهۆی ئەوەی کە پاداشتێکی مادی هەیە سەرپەرشتیارەکان بۆ خۆیان قۆرغ کردووە و مامۆستا جگە لە پێدانی پێشنیار هیچ ڕۆڵێکیان لە دانانی پرسیارەکان نییە کە مامۆستای وا هەیە زیاتر لە 14 ساڵە مامۆستای پۆلی دوانزەی ئامادەییە و وانەیەک دەڵێتەوە. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.